شوێنەکەی ئەوەندە بچووکە کە هەموو کەرەستەکانی کە بۆ کارێکی پێویستە تێیدا جێی نابێتەوە، بەڵام ئەو دەستی داوەتە کارەکە بەم جۆرەش بەردەوامە. شەماڵە و گەنجەیە 4 ساڵە جیا لە کاری مامۆستایی خۆی و بەهرەکەی لە ناودار و دارتاشین دۆزیوەتەوە. ئەو باسیەوە دەکا لە منداڵیەوە بەهۆی ئەوەی باوکی دارتاش بووە دار و جۆرەکانی داریش بەباشی دەناسێ. لە ڕێگەی ئینتەرنێت و بەکارهێنانی هزری خۆی دەستی کردووە بەم کارە و کۆمەڵێ بەرهەمی دەستی دروست کردووە. شەماڵ دەڵێ یەکەم کارەکانم بۆ ماڵەکەی خۆم دروست کرد و ماڵەکەم پێ ڕازلاندووەتەوە. هێشتەکانی ماوانی کە دەمکرد جێی سەرنج بوو بۆ دەوروبەرمتر ئەوە بۆ بەڕاستی بۆم بۆ هەندانێک، یعنی ئەوەی کە بۆ هەندان لە بۆ من لایەنی مادی نەبوو، مەعنەیەوەی کە بزیاتر زەوق هونەرێکە بوو بتوانم چۆن لەو ئیشە بەردەستەی بکەم. دەتوانم یان بتمە جێ متمانێت زۆری خەڵک کە داوا دەکەن ئیشە بۆ دەکەم بە مەسەن حەسەب داواکاری خۆیان، مەسەن ئەوان چۆنیان بێ ئەم بۆ شێوە بۆیان دەکەم تر لە شێوازی دارەکەی، لە ڕەنگی دارەکەیە، لە جۆری دارەکەیە، ئەو دیکۆرەکە بخۆیان دەیانەوێتن. شەماڵ باسی سەختیکاری هونەری دەست دەکات لە کوردستان. ئەو دەڵێ هەوڵم داوە هەر دارێک کە لە سروش کەوتووە سوودی لێبەرکن و بەکاری بێنم بۆ دروستکردنی کارێکی جوان و هونەری. بیرۆکەی هەموو کارانەش یاهی خۆیەتی یان بە شێوازێک دۆزیێتە، بەم جۆرە بەرهەمی خۆی دەخوڵقێنێ. ئەو گلەیلەوە دەکا تا ئێستاش لە کوردستان کاری دەستی و هونەری ناوخۆیی لەگە وڵاتانی تر بەراورد دەکرێ و کەم کەسیش نرخەکەی دەزانێ. کاتی پێمانی دەبین و ئیشی دار مەسەن مەرحەلاتە دەبڵنی کریار نرخەکەی پێبەرزە لە کاتێکە ئەو براوری دەکا بە کاڵای تورکی یان کاڵای ئامادە. ئەمن حەز بۆ دەکەم کە خەڵک دەگەڕێتەوە بۆ ئەو شتەیە مەسەلەن داوای دیکۆر دارسروشتی دەکەن. داربەڕوو دار و تەختەی کۆن و نوێ هەمووی بۆتە بەشێکی سەرەکی کاری ئەم گەنجە. سەتا هەشتای کەرەستەکان و دیکۆراسیۆنی ناومالەکەی بەرهەمی خۆیەتی. ئەو ڕۆژانە دوو کاتژمێری خۆی تەرخان دەکا بۆەوەی بەرهەمێکی دەستی هونەری دروستکات و پێشکەشی کڕگارانی بکات. هیوادارییشە لە داهاتوو کاری زیاتر بکات و بەرهەمەکانی ببنە براندێکی کوردی و چیتر بۆ ڕازانەوەی ماڵەکان پشت بە بەرهەمی بیانی نەبەستین و کارگەیەکی تایبەت بەم کارەش دروست بکرێت لە کوردستاندا. هێرە مەولودی، کوردستان 24، هەولێرم.